حاج عمران الودري برفقات زیاده دوباره که لکه جاران استان گل پیشیا بازرگانی از نبره باش رو شلات کردستانی دا دروز دبن او بختیار قدری افکار میه سپی بوید نوا بفریده بختیار است مجم تست خاتم زانم جی کنگی و بفر دوباره و حتی انها چند سنتیمتر بارینه بله سیان ماوی چلو هست که زیره که ببردوام سپولشی بفر بارین که نوست سنوریه کانی لا سنوری هر دو پارزگاه کانی هولی رور میگرتو توا زورتین بفر بارین که لا حاج جومران تو مار کرا ببردوام سیان وی رای اوی که بفر لاسمان و باره باو پی که بپی برزی و نزمین او چه کش که خیرهی استی ببردوام کریو اکواتا بفر دینه تا او شوینانی که بریک نزم تره نبینین که اما رگای سرچی هاملتونه او ڕێگایی کە هەردوو پارێزگاکانی هەولێر ورمێ بێ کە بەسێتەوە ئێرە ڕێک گیر مەیدانە بەر لەوەی کا بگەیتە حاج جۆمەران بینین لۆریە بارهەڵگرەکان پەشیان کەوتەوە بە تایبەتەوانی کە زنجیریان پێنیە چون بەش یەک ئۆتۆمبیل کە کاتێک پەچی ەکەوێت بەهۆی بێ زنجیریەوە هەموو ئۆتۆمبیلەکانی دواوەی ئەوەستن واتە ڕێگا ئەگیرێ تاکو ئێستا ئەمڕۆ ئاڵوگۆڕە بازرگانی و گەشتیاریەکان تا ئێستا ئاستەنجیان تێکەوتووە لە نێوان هەردوو بەشەکەی کوردستاندا بەهۆی خلیسک بوونی ڕێگا و بەردەوام بەفربارین بەو پێی کە لە دوای بوونەوەی دەروازەی نێودەوڵەتی حاج جۆمەران ڕۆژانە 300 لۆری بارهەڵگری باشووری کوردستان ئەسنا ئەو دوو بازارچەی تەمەرچیان بۆ ئەوەی کاڵاو کەلوپەل بێنە باشووری کوردستان و هەروەها لە دەروازەی ترانزێدی کە بە شێوەی 24 کاژێریدا کامیۆنەکان هاتووچۆوەکان ڕۆژانە 150 بۆ 200 کامیۆنی ترانزێدی لە ئاسیا و ئەوروپا لە ئێران لە بەندەر عەباسەوە کە ئەگەنە هەولێر و شارەکانی دیکەی باشووری کوردستان لەسەرم ڕێگایە هاتوو چۆکەن هەرچەندە شەیان تیمەکانی ڕاماڵینی بەفربارین کە بەبەردەوامی شەیان شەیان بینی تازە و ئۆتۆمبیلە کە ئەڕۆیژ بە ئاراستەی چۆمانە ڕۆیژ بەڵام لەهی کراکە بینین سوڕا ئەمانە زۆر زاتووشی ڕووداوی هاتوو چۆ و کارەساتی دڵتەزێنە بن کە بینیمان لەبەردەم لۆریەکاندا کاتێک بەبێ زنجیر ئۆتۆمبیل ئەڕوا یەکسەر ئەخلیسشێ و ئەسوڕێ بە سوڕانی یەک ئۆتۆمبیل باسم کرد کە ڕێگاکە پەچی ئەکەوێت ئۆتۆمبیلەکانی دوایی ئەو پەچیان ئەکەوێت و کامیۆنەکان بە تایبەت کامیۆنی ترانزێدی کە بارەکانیان قورسان زیک چل تۆن سی تۆن بارەکەن لەو ڕێگایەدا بە ئەستەمەڕۆن شەیان سیۆب کەم کە هەرچەندە تیمەکانی ڕاماڵینی بەفر هەم لە نێو کۆمەلگا هەم لە نێو چۆمانەوە کە بە بەردەوام ڕێگا لە بەفڕا ئەماڵن بەڵام بەردەوام بەفربارین و خێرایی ئاستی بە دیسان ئاستەنگ دروستەکاتەوە لە بەردەم ڕەوشی هاتووچۆی ئۆتۆمبیل شەیان باشە بەختیار چەند باندور کردیە زیاناوێ چەندە یعنی بەریانها چەند بەرهەلگران ڕۆژانەدا هاتن و چوون کردژێ دەریێن سنووری نەبەرە ڕۆژهەڵاتە باشووری کوردستانێدا ونها هەژماراوان تۆ دبێژی هێدی هێدی دسەکنە یانیش بەربارینا بەرفێ بەڵێ شەیان وەک باسم کرد کە لە ماوەی 48 کاژێری رابردوودا نزیکەی 40 سانتی متر لە سنووری حاج جۆمەران بەفر باریوە هەرچەندە بەبەردەوام وەک باسم کرد کە تیمەکانی ڕاماڵینی بەفر ڕێگا لە بەفڕا ئەماڵن بۆ ئەوەی هاتووچۆ پەشی نەکەوێت بەڵام ئاستەنگ دروستە بێت کاتێکە ڕۆژانە 300 لۆری بۆ وێنە ئەچێتە ئەو دیوی بازارچەی تەمەرچیان ئەمڕۆ ناتوانێت ئەو ڕێژەیە بچی نیوەی ئەو ژمارەیەش ناتوانی بچی چونکە دیسان کامیۆنە کان ناتوانن لە ڕێگا بڕۆن و هەروەها لە دەروازەی ترانزێدیش بە تایبەت ئۆتۆمبیلی گەشتیاران کە ئۆتۆمبیلی بچووکن و زۆر زار ئۆتۆمبیلەکان بەبێ زنجیر خۆیان لەم ڕێگا سەختە ئەدەن ئەوە پەشیان ئەکەوێت ئەبینی زۆر زار گەشتیار لەم ڕێگایە ئەمێنێتەوە لەبەر ئەو سەرماو سۆڵەیەدا کە ناتوانیت تۆ بۆ چەند ساتێک لە دەرەوە بۆستی ئەمانە هەموو پێویستیانەوە تا ئێستا کە لە حاج جۆمەران یاخود لە چۆمان زۆر زار شۆفێرانیان بازرگان یاخود ڕێگاوبان داوا ئەکا کە هیچ ئۆتۆمبیلێک بەبێ زنجیری تایەی ئۆتۆمبیلەکانیان بە خۆیان لەو ڕێگەیە نەدەن چون هەم بۆ ئەوان ڕێگایەکی ترسناکاوە هەم پەککەوتنی یەک ئۆتۆمبیل دیسان هەموو ئەو ڕێگایە پەک دەخات دەبێ بە ناچاری ئەو ئۆتۆمبیلە دەرباز بکرێ ئەویش زۆر بە ترسەوە بە ڕیسکەوە بەو پێیکە ڕێگا بەرە و هەڵدێرە ڕوا ئەوانە دیوی ڕێگاکە هەمووی ڕووبارەوە بەرزی و نزمی زۆری تێدان پێچی زۆری ڕێگاکە و ڕێگاکە یەک سایدا هەموو ئەوانە ترسن لە بەردەم شۆفێران و ڕێبوارانی ئەم ڕێگایەدا بەختیار هەویدارن وەژی ئامادەکارییان تەمام کردبن گەلەک سپاس بوده سلامت بمینم.